سڵاو ڕێز. ئەلۆ. باشی کاک سوعاد سەحەتت کوا؟ چاوەکەمی عەزیزم. کاک باشی ڕێز تێ چاوەکەمی. کاک سوعاد وەڵا ئەمن ئێستا ڤیدیۆیەکم دیت تا ئەم ناوم قادر نادرە کاک سوعاد بە هیوام هەندە باشە جا. سپاس دەکەم هەندە پرسیارم هەیە چاوەکەم. چاوم بۆ ڤیدیۆی کاک هونەرمەندی کۆچکردوو گۆڤار گۆڤاری کەوت ئەوجا تو وازانم سەرۆکی سەندیکای هونەرمەندانی وەنیە؟ لقی هەولێر لقی هەولێر. بەڵێ ئەویش لە هەولێرە. باشە چیتان لە بۆ کردیە ئەنگۆ ئەوە تەقریبەن ساڵەکە کۆچی دوایی کردیە ئەڵێ 2000 لە یانی ماڵێکی پیشاندە بەڕاستی جێگای تەئەسوفە زۆر. پێت وایە ڕەوشەکە ئی هەندێ هونەرمەندە بنەماڵەکەی ئەوها بژیتن؟ ئەوە بەخۆشی ژنەکەی وابزانم ئیشارەتی پێدا گۆتی قەرداریش بووە ئەوەش بووە. بەڵێ. ئیتر مۆزەف بوو لە دایرەی لە کنەمە بوو. بەڵێ. دیارە زۆری پارە قەرز کردبوو، دیارە زۆری پارە دەنا لە بۆی کرایە، داوای عەمەلیاتی کردبوو، پارە نەبوو عەمەلیاتی لە بۆ سەرف کردیە. بەڵێ. ئاردیان دایتێ ئیتر. ئاردی درایتێ؟ بەڵێ ئاردی درایتێ لە پێم وابی لە مامزاوەی ئاردیان دایتێ. بەڵێ. بۆ ئاخرەی پێش مردنی ئیتر هاوکاری دەکرا، زۆر هاوکاری دەکرا. لە بەزمی بەزم بوو، ڕاتبەکەی باش بوو. ئەی دوای مردنی ئێستا ئەوە مۆزەف بووە، ئایا مووچەکەی؟ ئێستا مووچەکەی نایەن ئەوەی تەقاعودی بکەن کاک قادر، نایەن ئەوەی بکەن. بەڵێ. معامەلات تەقاعودیەکەی بکەن. چەند جارمان تەبلیغ کردین، برایەکانی هاتنە کنە من. بەڵێ. نایەن، نازانم لۆ نایەن، بە خۆیان دەزانن. چونکە ئیشی معامەلەی تەقاعودی لە کنە بەس ئەوەی ئێمە کتابەکان لۆ بەرز دەکەینەوە. Jag har ingen åsikt om den saken. ببورە تۆ بەڵێ بەڵێ ببورە. خۆیان بەدووی بکەون. یانی پێت وایە خەتا لە بنەماڵەکەیە نایەن لە بۆ بەدواچوون لە. ئەوان نەهاتینە، تەقسیرەکە لەوانە نەهاتینە. ئیتر دەنا ڕاتبی تەقاعودی خۆیتی وەکی عالەمی وەردەگری و ئەوجا خۆزگە لە خۆشیان بپرسی بزانی ئەوان سەبەبەکەی چییە نایەنە پێش. وەڵا جێگای تاسوفە بۆیە ئینسان یعنی چاوی بە ئەوەکە دەکەوێتن بەس بۆیە ئەمەش تەلەفۆن دەکەین بگەینە ڕاستی کاکەوە یعنی ئەو ژیانەی ئەو بنەماڵەیە یعنی ئەم دەزانم خەڵکی کەش زۆر وایە. ئاخر کاک قادر یەک شتیشت لە فکر نەچێ ها، زۆربەشیان ئەمن نالێم گۆڤاریان یەکەش کرد، بەس زۆربەشیان درۆی دەکەن، ڕاست ناکەن. یعنی معقول نییە هەرچی هەڵدەستی دەلێن 20,000 لە گیرفانمە، 5000 لە گیرفانمە، 4000 لە گیرفانمە. دوایە تو جەنابت لە سوید دەژی. بەڵێ. خەڵک باشترین مۆسیقیە دانیشتێ لەسەر جادەی مۆسیقای لێ دا، زەوقیش لێ دەبینی، زەوقیش دەداتە خەڵکی. بەڵێ. شتێکیشی دانایە خەڵک هاوکاری دەکاتن. بەڵێ. نە منەتی لەسەر حکوومەتی سویدی دەکاتن، نە بڵێ ڕێز لێنانم لۆ ناکەی، شتم لۆ ناکەی. بەس لێرە کابرایەک حەیرانەشی دەڵێتن دەبی حکوومەت ڕێز لێنای لۆ بکات. شتێکی دەڵێ منەتی بەس لەسەر بزانین خەڵکی کاک دەکاتن. سوعاد ئەوە خەتا لە کادیرەکانی خۆشتان، یعنی دەبیندرێ، یعنی ئەمە چەندین هونەرمەندمان داتەسە تەلەڤیزیۆن دەرێ، کاک مەسرور سەیارەی دامێ، کاک مەسعود دایمێ، وایان نا؟ بەس من ئەوڕۆ قسەم نەکەم برادران کرد، باوەڕ سەری کاک قادر، بەس لەوەتە ئەو قسەم نەکەم برادران کرد، وتم خەتای حزبیشی تێدایە، حزب کە پارەی داتە یەکێکی بار نوسخەکی بداتە سەندیکای هونەرمەندا، بڵێ کاکە ئەو هاوکاریەمان دا ئەو کەسەی، وە بێ سبەینێ لە تەلەڤیزیۆنی یان لە جێیەکی کە قسە کرا مە بزانین هاوکاری کرا یان نەکرایە، یان بزانین لۆ چێ ئیش دەکەین ئەمە. دەبینین فەرق و جیاوازێکی گەورە هەیە. ئەگەر ئەمە لەگەڵت دام، یعنی هونەرمەند دەبی بە خۆی ئیش بکە، نابێ معاشی یعنی ئەوە بیتن هەر بەس هەر یەک دەبینی دەرێ هیچی لۆ نەکرا، بەڵام کە دەبینی لۆ پارتیەکان دەکرێت، لەولا لۆ یەکێتیەکان دەکرێت، ئێ بێ گومان خەڵکەکە یعنی هەست پێ دەکاتن جیاوازیەک هەیە و یعنی لەناو دەزانین کە خەڵک پارتیەکی زۆر تۆخیشە هیچی وا لۆ نەکرێت. دەزانین کە ئەمە کوردیم، کورد یەکە دێتن. مەسەلەن من دێم هانا لۆ جەنابت دێنم کا قادر، ئەمن پێویستم بە پارەیەوە، یەکەش کە لەمە محتاجتر نایەتە پێش. و هەندێک کەسێ بە عزەت نەفسە لە ناو هەموو حیزبەک دێتە پێش و. دەیدەنێ بەس خەڵکیش هەیە بەخوای هیچی وەرنەگرتێ وەڵا خەڵک هەیە وا تەسەور دەکەی لەوانەیە حەیاتی خۆی هەموو لە سەر حزبەکان دانابێ هەموو حزبەکان. وایە وایە هەندە خەڵک خەڵکی بە عزەت نەفس لە ناو هەموو حزبەکان تەین کاک خەڵکیش هەیە بێ عزەت نەفسە لە لەو دەرکەی لە بۆ دەرکەی. کە بەس ئەمە قەزمان لە ئەوەیە مامەڵەی حزبی یعنی ئەمە دیتیتمان چەندین هونەرمەند هاتسە تەلەڤزیۆنی ئەڵێ ئەوەندە سیارەیان دایمێ یان ئەمە دەزانین کاک سوعاد پرسیارەشکار کردمان بەڕێز چەند ساڵە تو سەرۆکی لقی سەندیکا و بەشی شانۆی؟ ئەمن لە 2008 ەوە بەڕێبەری شانۆم لە 2017 وە شانۆ بەڕێبەراتی شانۆ بۆ بەش یعنی ئێستا مدیر نیمە بەرپرسی بەشم. ئەی وەڵا دەنا بە من گوترا کە نزیک 25 ساڵە ئەتوو مدیری. ئەی بەس خۆ 2008 یش 17 ساڵ دەکە یعنی 15 ساڵ دەکە کاک وەڵای لۆ لام نادن نازانم. سەرۆکەکانی ئەمریکا و ئەوانە ئەم قەزمان هەر ئەتوو نییە یعنی هەر بەڕێوبەرە کە دەگیرێ کە کەش باشە کاک قادر باشە یەک شتت با پێ بڵێم یەک شتت با پێ بڵێم ئەتلۆ بالعکس پرسیارەکەی ناکەی بەڵێ. بالعکس ناکەی مدیرە یعنی لە هەموو دنیای نظام مؤسساتی نیە لە سویدی سەر نظام مؤسساتی نیە با ئێ یعنی مدیرە 10 ساڵ ئەگەر لە جێی خۆی بی یان 6 ساڵ لە جێی خۆی بی یان 12 ساڵ لە جێی خۆی ئەگەر نەزاحەتی نا کە لای نادەی ئێ بیکە گەورەتری بکە بیکە مدیر عام بیکە وەکیل وەزیر. ها یعنی ئێستا تو ناقایلیشی کە لە ژوێنی خۆت وەستایی. ئێ دوانی ئێستا توش بوانی؟ کاک نەنا من کاک سعاد شتێکت ئی قسمی عێراق پێ بڵێم لە قسمی عێراقی وەزارەتی دەرەوەی سوید ئەمن ڕەنگی زیاتر لەگە 40 50 کەسی دیدارم کردیە جارێک لە یەکێکیم گوت وتم لۆ ئەوەندە زوو دەگۆڕدرێن وتی یەک لە بە گەندەڵیە ئیترە من نازانم گەندەڵی مەسەلە هەر پارە نییە دوو گوتی کەس بەرگەی بەشی عێراق ناگری تێم دەگەی وتی ئەوەندە بە مشکلەیە و چەندە وڵات نییە بەس زۆربەیان یعنی بڕوا بکە من وەزارەتی دەرەوەم دیتە یعنی زۆر هیچیان لە دوسێ ساڵی زیاتر نین دەگۆڕدرێن عەجەبەن لە کوردستان چ ئەتوو چ هەموو خەڵکی تر چەندین ساڵە یانی 15 ساڵ 20 ساڵ کورە فەڕاشێک لە شوێنێک دەبتە ئەوە ئیتر وە تێدەگا ئەوە ئی خۆیتی کە لای دەدەن بە غەدردا تێدەگا. بەخۆشت بەخۆشت زەوقت نامێنێ هەر ئیبداع بەشەر وایە. قابلیەتی هەیە 4 ساڵ حەتا 8 ساڵ لە جێیەکی ئیبداع بکات دوایی هەمووی دەبتەوە دووبارە. وایە یانی ئەتوو ئێستا ناقایلی بێزاریشی لەوەی کە بەس لەو شوێنەی. ئەرێ وەڵا ئەرێ وەڵا. کاک هیوا وتیان ئەتوو بەڕێزت سەد فەرمانبەرت هەیە بەس دە فەرمان بەردەوام دەکات تا چەند ڕاستە؟ نا نا وەڵا نا وەڵا سەتم نییە 45 فەرمانبەرم هەیە هەمووشیان دەوام دەکەن دەزانی کوا ئەمە ئیمە دایرەمە هونەریە. یانی هونەرمەندێک دێ لە سبەینێ هەتا سەعات یەک ئەتوو سەر دەکەی. بەڵێ. ئیش نەبی چی چی لێ دەکەیت دانیشتی لە غرفەی غرفە غرفەی ژووری هونەرمەندانمان هەیە لە سبەینێ حەتا ئێوارێ یعنی حەتا سەعات دوو بڵێین سەعات یەک و نیو هەر دەبی چای بخوا و ئاوی بخوا و دانیشی قسەی بکە بەشەریش 30 40 کەس دانیشن هەر قسەی بکەن قسەی بکەن باشە کاک هیوا یعنی ئێستا من خەڵکی هەولێرم ئەتوش لە هەولێر دەژی وازم هەولێری وەنیە یعنی کۆن لە فترەی بەر لە 91 هونەری کوردی لە هەولێر کۆمەڵێک هونەر یانی تەمسیلی جوان فلیمی جوان فلیم نازانین تەمسیلیە و ئەوە شانۆگەری و یعنی زۆر ئاکتیڤ بوون چێژیان دەدا خەڵکی هەولێرێ ئێستا لە نۆتیەکەوە کاکە بە جدی ئەمن شتەکم نەدیت یان دە شتی گاڵتە و گەپ دەبینم یان دەبینم مەسە حەمکۆیە لە بۆ من مەسەلەن زۆر ئیبرازی دەکەن باشە ینی بە جدی ئەو شارە قوتی هونەریتان نییە یعنی ئایا دەعم ناکرێن هەموو هۆڵەکانی هۆڵەکانتان تێک و پێکدا ینی ئەو هۆڵە کە بەشێک بوو لە مێژووی هەولێرێ وایە نا نازانم ئێوە چتان کرد لەسەر یعنی غەدرێکی زۆر لە هونەری کورد من ئی هەولێر دەڵێن ئەگەر ئەم دڵنیام لە سلێمانیش بە هەمان شێوە تا حەدەکەیە یەعنی تەمسیلەی کوردی نما هەندە هەتا گەردەلوولەک دەبیتن مەسەلەن گەردەلوول شتەکی نایاب بوو هەم نیشتیمانی بوو هەم ئەوە بوو نابیندرێ ئایا یەعنی سەبەب ئەنگۆنە یان سەبەب حکوومەتە؟ بە قورعان حکومەت هەتا 2013 یعنی دەعمەکی زۆری هونەرمەندانی کرد. ئەمەیان هەموو زارێژ دەرێم دەڵێم ئەمە ئەو ڕۆشەی کە تێکەتینە ئێستا 75% خەتای هونەرمەندانە. بەڵێ. ئەمە خیتابەکە خیتابەکە نازانین کاک قادر کاتی خۆی مەسەلا تۆ مەسرەحێکت دەکرد باسی کەوت دەکرد باسی چیات دەکرد عالەم هەموو دەیزانی کەو ڕەمزی کوردایەتیە چیا ڕەمزی کوردایەتیە دەبووە چەپلێدان و یەعنی تەفاعولی دەکرد لەگەڵ قەزیەکەی خەڵک تامەزرۆی درامایەکی کوردی بوو حەز دەکرد بینی ئێستا ئەمە خیتابەکەمان نازانین کو مخاتەبەی خەڵکێ پێ زروفەکە گۆڕایە پاش ڕاپەڕین نەمانتانی وەلحاسڵ ئەمە نەمانتانیە دەنا هەر کۆچی با دەمانتانی مەسەلەن ئەو تەواسڵەی بکەین یا شتێکی وا بەس گەورە بکەین. کاک هیوا پێت وایە هونەر بۆ خۆت دەزانی تەمسیلی ئەو شعر و هەموو شتەک دەبی دەربڕی ئازاری خەڵکیش بی وایە یان نا؟ یەعنی هونەرمەندێک بە هونەرەکەی خۆی. یەعنی قابیلە یەعنی خەڵک نەتوانێت لەسەر بێ ئاوی بێ مووچەیی کورە ئەو سیستەمە نادادیەی جاشەکان کا لە هەولێرێ لە هەولێرێ چەند تەمسیلی کوردی کرایە کە تەعبیر لە ئازاری خەڵکی هەولێر بکە مەزان ئێستاکە بە نمونە پێ بڵێم کاکی وە تخوایە قەوس خەڵکی هەولێرە معاناتیان بوونی لەشفرۆشێکی زۆرە لە گوندی لوبنانی بوونیان تەعریبەکی زۆرە وایان نا تەعریبەکی زۆر هەیە مەسەلەن بێ موچەیی هەیە مەسەلەن وایە نەوەکو هەموو شارەکان کە لە هەموو دنیا لە هەموو کوردستان مزاهرەیە لەو دەڤەرە نەبی بە نمونە مەسەلەن ئازادی نییە ئێ باشە بۆ ئەمە نابینم هونەرمەندەکی کورد بتوانێت تەعبیری هونەرمەندەکی کورد ئەدیبەکی کورد لەو هەولێرەی ئەو معاناتی خەڵکی هەولێرێ تەعبیر بکە لە لە هونەرەکەی خۆی ئەتوو کوو یانی پێت وانیە خەڵک هەیە بەس جورئەت ناکاتن یان ئەوەتە کۆمەک ناکرێ یان ئەگە بیکا تووشی لێپێچینەوە دەبی؟ وەڵا وەڵا ئەوەتا مەسەلەن ئەتوو جەنابت باسی حەمکۆت کرد ئەوە حەمکۆ دەیکا زۆر بە جورئەتیش یانی ئەوەی دەکا ڕاستە کاکە چ دەکا بە قوربان نا نا مەبەستم مەبەستم باسی تەعریبی کردیە ئەتوو باسی جورئەتت کرد ئەتوو باسی جورئەتت کرد ئەمن ناڵێم وەکو فەن دەڵێم خەڵک هەیە یانی جورئەتی هەیە شتەکەی بکاتن بەڵام ئەتو مشکلەمان ئەوەیە تخوا با بە غەڵەت نەچین کاک هیوا کاک هیوا حەمکۆ ئەگەر دێرە چی بڵێ ناعەدالەتیە سەد ئەوەندە ماستاو دەکا لۆ بەرپرسەکان یعنی ئەوە نابتە ئەوە کابرایەکە تو بەم بەم دەیناسی چ ئاستە چی هەیە یعنی پێویست ناکە ئەو هونە ئەوە ئەوانە هونەرمەندی ئەوەنە ڕۆژن یعنی هونەرێکی ڕەسەن نییە و دووش ئەگەر تەعبیرێکی ناعەدالەتی بکە لۆ ئەوانەی ناعەدالەتی خەڵک دەکەن سەت ئەوەندە ماستاوی دەکات تو ناتوانی هونەرمەند ئەوەیە وەکو یەڵماز گۆنای بی وایە یان نا وەکو دەیان هونەرمەندی کەی کورد بی کە قوربانی دابنێتن. دوای هونەرمەند قوربانی نەدا نابتە هونەرمەند. وایە ئێ بەخۆت بەخۆت ئێستا بەخۆت کە وە دەڵێی سەرۆکی سەندیکای چ قوربانیەک لە بۆ خەڵکی هەولێرت دانایە؟ زانا زانا کاک قادر. لەو ئاخیرەی ئەوە دوو ساڵە ئەمن ئیشی لەسەر حسابی خۆم دەکەم دوو مەسرەحێ بەسەر حسابی خۆم کردیە لەو نەبوون. Det här är vad jag hittade. ببورە ئێ ببورە هەر تەزیل کردنەکەی ئێ ئا. پێشتریش لەگەڵ برادەران کۆبووینەوە شانۆکارانی هەولێرێ حەڵقەکی دراسیمان کرد دوو مانگ هەر یەکە لەسەر حسابی خۆی دەهات کۆڕی دەگێڕا و هەر وەکو ئەوەچیش لۆ ئەوەی تەڵتیفی جەوەکەی بکە بە خۆشی داوەت جەماعەتی داوەت دەکرد پاش نێوانێ لە بۆ دانیشتنەوە جا لە کافتریای بی لە جێیەکی بی مواسەڵەمان دەدا بەس دەزانی چیە نەما ئەوەی ئەو تاقەتە نەما ئەتو وەرە سێ مانگ ڕاتبی وەرنەگری ئەتوش بکەی ئەم ئێستا بڵێم هیوا سوعاد مەسرەحەکەی دەکەم کێ لەگەرم تەمسیل دەکا ئەوانی دێن تەمسیل دەکا ئایا تاقەتیان هەیە ئەم ڕۆژێ بێن بەبێ خواردن بەبێ ئەوە بە تەکسی بێ ئەی هەولێر گەورە بووە چۆن بوو لە یەکە فەترەی هەرێکی بەعس کاک هیوا با پرسیارە بکەم باشە بۆ لە فەترەی بەعس ئەو ڕوحیەتە هەبوو خۆ ئەو بەعسیش پارەی زۆر نەدەدا وایان؟ ڕوحیەتەکە هەبوو هەولێر گچکە بوو مەسەلەن ڕاتب گچکە و هەبوو گەورە بی کاک وەزعی اقتصاد ئەی کاکە من لە تەیراوەی بە پێیان دەچم قاعی سەقافەی جەماهیری. ئەی ئێستا خەڵک ناتوانێت لە فەرمانبەران بە پێیان بێتە هۆڵی شانۆ. کاک هیوا لە ساندێ نیە نە جەو نیە ئێستا بۆ لە سلێمانی تا حدێک ئەو جەوە زیاترە یعنی مناڵێم بە پێی پێویستە وایە یان نا وەرە شتێک لە سلێمانی دەکرێ ئەوە واقع خۆمە هەولێرین بەڵام ئەو واقع خەڵکی سلێمانی گەرم و گوڕتر دەچی هەمان ئەم وعا سلێمانیش گەورە بووە سلێمانیش برسیە بێ موچەیە هونەریان پێشکەوتووترە لۆ خەلەل لە. لە هەولێرە یعنی هەست پێ ناکەی سیستەمەکە بە خۆی دەعمی شتی جوان ناکە زیاتر دەعمی شتی ئەو شتانە دەکە کە لە چوارچێوەی خۆت خۆی دەسوڕێتەوە. نا وەڵا دەزانی کوە خەڵکی خەڵکی سلێمانی دیفاعیان زیاترە بۆ هونەر ڕویشتوە ئەما لە ئێ بەس لە هەولێر هەشتاکان هەولێریش وەکی سلێمانی بوو کاک سیوا یانی کێشە لە شار نیە کێشە لە سیستەمە وایان نا؟ کاک قادر ئەمە لە پاش 2005 لە هەولێر پارە کرا. بەڵێ. لە هەولێر هونەرمەند فێرە پارە کرا. پارەشی زۆر دەدرا ئەگەر بە پارەکی زۆر نەبایە خەڵک ئیشی نەدەکرد وەی لێهات هونەرمەندانی هەولێر ئێستا گە مقارنە بکەی لەگە هونەرمەندانی سلێمانی وەزعیان زۆر زۆر باشترە ئەتوو وە مەبینە یەک دوەک لێرە دەلێ وانە ئەوها دەنوزێتەوە دەنا پارەکی باشیان ڕێشت ئێستا ئەو پارەیە نیە ئەو خەڵکە خەڵکی خەریکی ئیشی تکەیە بۆ خۆی. Här är lite information. خەڵک خەریکی دۆبلاجە، خەریکی ئیشی دەرهێنەری دەکا لە تەلەڤزیۆنەکان، ئیشی ئینارەی دەکە، ئیشی سەوت دەکەن. هەموو تەمەشای گەنجەکان بکە، ئەوانەی خەریکی مەعهەدی هەموو بەرەو کوردماکسی دەڕۆن، بەرەو ئەو تەلەڤزیۆنانە دەڕۆن. یانی خەتا لە سیستەمەکەیە کە دەعمی بەرەو شتی خراپیانە. باشە کاک هیوا یانی هۆڵی گەل تێک چوو چەند هۆڵ نازانم چ هۆڵی کە باشەنگۆ بەڕاستی چتان کرد ئەو کە بەشێک بوو لە لۆگۆی هەولێر وایە نا مێژووی هەبوو یعنی چەند هۆڵی کە تێک چووە چەند شتی مێژووی کەی هەولێرێ تێک و پێک دەدرێ چ دەکەن ئەنگۆ؟ ئەمە لەگەر ئەو هۆڵەی نەبووین کاتی خۆشی کەشفەکیان تەقدیم کردبوو کە ئەو هۆڵەی نۆژەن کەنەوە ئەمن هەستام کەشفەکم تەقدیم کرد ئەوە دکتۆر بەرهەم شاهێدە برادەرانی سەندیکای بڵێن دەستەی باڵاش لەگەڵم بوو شاهێدن بە 250 ملیۆنی کەشفەکم تەقدیم کرد گوتم هۆڵی گەل هەمووی چا دەکەمەوە تەبریزیش نەک ئەمن چا دەکەمەوە یانی یانی پارەکە وەزارەت بدا و لجنەتە ئەوەی دەکا بەس کەشفەکە من نووسیوم بە شێوەیەکی بڵێن ئەلمیتر ئیتر لە ڕقی ئەوەی ئەمە کەشفەکە کەمتر بوو ئەوە بوو نەیان کرد وەلحاسڵ نەیان کرد دوایی گوتیان وەڵای قاعەکە دەڕوخێ بردیتمانە موختەبەری ئینشائی و نازانم چ دەڕوخێ و ئیتر ڕوخاندیان. ئێ بەس ئەنگۆ دەبی ئیدانە بکەن بە قوربان ئەنگۆ دەبی ئیدانە بکەن. کاکە گردبووینەوە هونەرمەندان گردبووینەوە گوتیان هۆڵێکی جوانتر دروست دەکەن خەریتەکیانی نا خەریتە لجنەیان دانا خەریتەکی جوان هەڵبژاردرا پارەشی لۆ تەخسیس کرا 8 ملیار دیناری لۆ تەخسیس کرا. بەڵێ. بناغەی داندرا و تابقەشیان کردی ئێستا لە بێ پارەی لەو شەڕی داعشەوەنە ڕاگیرایە ئێستا ئەوە دەڵێن دەست پێ دەکەنەوە ئەو ڕۆژێکی سەرمان لێدا عەمەلە ئیشیان دەکرد. کاک هیوا یەک نمونەت پێ بڵێم لەسە هەندێ ئەمە وەختی خۆی لەسە ئەو گەڕەکانەش زۆر شەڕمان لەگە نەوزاد هادی و پارتیەکان کرد بەڕاستی چ کۆنگۆ لە ئەو شارەنا باڵادەستن کاکی خۆم ئەوە لە هیچ شوێنێک نییە شوێنی مێژوویەکانیان کەلتوریەکان تێک بدرێ هیچ بەهانەیەک نییە نۆژەن دەکرێتەوە یعنی ئێستا من لەو ستۆکۆڵمەیمە 20 ساڵە لەو ستۆکۆڵمە ساڵ لە دوای ساڵ گەورە دەکرێت بەس هەموو ئەو شتانە بە دیزاینی کۆن مایە لە چاردەوروبەری ئەو دەکرێت ئەوەی لە کوردستان دەکرێت ئەنفالە بەڕاستی ئەنفالی یعنی ئەو کەلتورەی هەولێریەکانە کوردستانە گەڕەک بەتەما بوون کاکە چار گەڕەک ئەوە بەوە خۆ نەوزاد هادی لێدوانی دا گوتی ئەو گەڕەکانە تەخت دەکەین دەکەینە ئیمارە لە کاتێکدا و ئێستاش وێرانیان کرد تەعزیل و خانەقا و ئەوانە. ئێستا دانێ ئێستا دانێ چاپ بکەن لای گەڕەکی عارەبان. ئەوە 15 ساڵە کاکەوە ئەمە زەختمان کرد یونسکۆ هاتە پێش یونسکۆ فشاری کرد گوتی نابی تێک بدرێ یەنی قەزم هەتا هۆڵی گەلیش کاکە ئەوە نییە برێ ئەوەی تێکەدەم دەچم ئەوەی کەم هەموو هەولێر هەولێر سیمایەکی مێژووی خۆی هەیە نابی تێک بدرێتن ئەوە خیانەتە بەڵێ. بیانۆکە دەزانی چ بوو ئەساس تەحەمول ناکات دەڕوخێتن. یانی ئیشەکە حکومەت لە بۆی نەچوو بڵێ حکومەت بڵێ بێ بیڕوخێنی و بەرنامەی هەیە ئەوانە لە وەزارەتی ڕۆشنبیر لجنەک تەشکیل کرابوو ئەوان ئەو بڕیارەیان دا و هەر هۆڵی ڕۆشنبیری سەر بە وەزارەتی ڕۆشنبیریە. کاک هیوا کاک هیوا من نامەوێ ناوی دوو کەس ئافرەتیان پێداوم کە گوایە مەسولەک پەتوی گۆتیە نابی دەوام بکەن و دەوامیش ناکەن و بندیوارن یعنی شتی وا هەیە بەرپرسێکی باڵای پارتیە فشاری لە تو کردیە وتی ئەو دووە نابی دەوام بکەن. یان ئەم ناوەکانم لایە بەس خۆش نییە بەعس کەم بەخۆ زانانی هەندە شت پرەسی. وەڵا ئەمن بە هەمووی ئافرەت شەش ئافرەتم لەکنە هەمووی دەوام دەکەن و هەمووشی بەڕێک پیشی ئەوە هەیە مەسەن ئافرەتە نەخۆشی هەیە شتی هەیە ئەوە تەجمیلی کردیە فەترەک نایەوە نازانم چی کردی ئەوانە هەیە بەس بڵێ خەڵکەک تەداخول بکە. کاک هیوا چۆن بوو لە ماستەر وەرنەگیرای؟ ئەمە هەر بە خۆم تەقدیرم نەکردی هەر حەزم لە ماستەر نەبوو قەت. ئەزام وتیان تەقدیمت کردیە بەس قبوڵ نەکرای لۆ چ ئەوە بوو کاک هیوا؟ نا نا بەخوای بەخوای ڕاست ناکەن با دەلیلی بینن با چ دەکەن ئیلام کەن. وتیان بڕوانامەگانت تەواو نەبووە کاک هیوا من وەکو ڕۆژنامەنووسەک دەبی بڵێم. با یەک شت با یەک شت پێ بڵێم بڕوانامەکانی هەر هەموومان وەزارەتی ڕۆشنبیری هەمووی کتابی لەسەر کرا ئەوەی لە بەغدای هینایەتی ئەوەی لە موسڵێ هینایەتی ئەوەی لە سلێمانی هینایەتی هەمووی کتاب کرا تەوزیع کرا هەمووشی تەسدیق ئەوجا نازانم چیە تەسدیق نەکرا بەس ئیمە هەمووی تەسدیق کرا لۆ بڕوانامەکە ئەوە نیە بڕوانامەم لە موسڵێ وەرگرتیە خەریجی مەعهەدم لە سلێمانی خەریجی کولیەمە لە لە موسڵێ ساڵی چەند کاک هیوا ساڵی چەند لە موسڵ بووی؟ ئەمن 2004 لە سێ لە موسڵێ بووم هەتا 2006 نیاتی شەش هەفت 2006 2007 تەخەڕوجم کرد. ئەها ئەی لە سەردەمی بەعس چ بووی کاک هیوا؟ هیچ چیە؟ وەڵا من لە سەردەمی تەڵەبە بووم لە مەعهەدی فنون جەمیلەی. لەی چێن دەر هەولێرێ یا ئەمن موسڵ؟ مالی شێست و هەشتم لە لە سلێمانی. ئەها ئەی منیش 68م هەمووی کاک 17 هیوا. ساڵ و 16 ساڵ و ئەوانە بووین لە سەردەمی بەعس کە کە چوومە مەعهەدی 14 ساڵ بووم. نا نا ئاخر نا نا لەو سەردەمی ئەمەش خۆ 68م کاک هیوا ئەم تەخەڕوجم کرد لە 91 20 ساڵ دەکاتن. ئەمن 89 تەخەڕوجم کرد. وایە ئێ دەگەر لە منیش ئەو ساڵەک تەقە مامەوە بە هەر حاڵ ساڵەک ئەوم کرد پاوسمە گرت لە جامیعەی کاکی کاکی وا یەک پرسیاری ئەخیری و ئەو شتی private نییە خەڵکانە کە پێگەیان دیاربی و بەرپرس بن ئەڵێن ئەنگۆ هەموو شەوان بەس گەعدە دەکەن دادەنیشن و لەو ئەو لەسەر حسابی free و یەعنی لە لەو نادیانە. وەڵاهی ئەمەیان با پێت بڵێم ئەمەیان یعنی قەزم لەوێ دەڵێن گەعدەتان free یە ئەگەنا هەموو کەسێک ئازادە ئازادە بەس ئایا پارە نادرێ ئەو پارەیە لە چێ دێ یعنی بڕوا بکەم چاردەوروبەری خۆت پێی گۆتیمە. کاک هیوا من ناتناسم. کاکە من چاردەور و بەری خۆم قسەی گەورەتریشیان کرد لەوانەیە نەگەیشتبتە تو ئەوە ئەمە هەموو شەیە لە نادی بەتەنێ دادەنیشم لە سەندیکای بچکەم بەس مەسولی سەندیکام لە سەندیکای لە ژوورەکیما بەتەنێ دادەنیشم ئەمن بەس نەرگیلەش دەکێشم ئەمن مەشروبیش ناخۆم حەزەکەم بزانی. بەڕاستە؟ ئەوانەی دەوروبەر بەس نەرگیلەش دەکێشم لە بۆ لە بۆ عیلمت ئینشاڵڵا گە هاتی هەولێرێش دێی دەبینی بە تەنێ دادەنیشم شەوان یان دەنووسمەوە لە خۆم یان شانۆگەریی دەخینمەوە یانیش قەت تێکەڵی خەڵکیش نابم ناسمە ئەو ژورەی تەنیشتیشم. نا ئەوە ژیانی تایبەتی خۆتە کاک هیوا یانی ئەوە مافە ئینسان دەخواتن بەس نابی دەخواتەوە یانی ئەوە ژیانی تایبەتی خۆیتە تا لە ئیسلامیش هەر کەس دەستە قەبری خۆی بەڵام بەڵام قەزیمە لێرە free یە. بە سەراحەت ئەم قسەشی دەکەم ئا. ئا من قەزم لێرەیە ئەوەیە کە بە free یانی ئەتوو دەڵێن ینی لەگە نادیەکان مێزی تایبەتتان هەیە قەز لەوەیە ئەو پارەیە لە چێ دێ نوقتەکە ئەلێرەدایە. نا واللە ئەمن هەموو شەوێ ئەگەر مەسرەفم زۆر زۆر بی 10,000 نیارە ئەگەر مەسرەفم زۆر زۆر بی دەشتانی تاکید کەی و برادەریشت هەیە و ئەوە هەیە و کورە بزانم شێ بەتەن دانەنیشتیمە لە ژوورێ دۆستت زۆرە مەعلومات بگەیەنی کاک هیوا. نا دەزانم کورە ئەگەر ئەگەر دەزانین چێ کاک قادر ئەگەر ئەمەیان شتێک شاراوەم هەبی دەم وت داوای لێبوردن دەکەم کاک قادر ئەوانە شتی شەخسی. Vad vill du säga? ئەو شتانە هەمووی بە وازحی Då skickar jag inte det. ببورە. هەموو شەوێ بە تەنێ دادەنیشم. ئێ چۆن لەگە برادەر شتت نییە لەو شوێنانە کاک هیوا چۆن دەکرێ هەموو شەوێ دابنیشی بە تاقت بە تاقی تەنێ یعنی ئینسانە خۆ بەس ئاژەڵ دەتوانی بە تاقی تەنێ بژیتن وایان نا یعنی فەرقی ئینسان ببوورە بە غەڵەت تێم مەگە یعنی ئاژەڵ بنیادی وایە بە تەنیا دەتوانی ژیان بەڕێ بکە تا حدێک بەس ئینسان ناتوانێت ئێستا ئەمە مەسەلەن لەو ئەوروپاین گەورەترین کێشەمان لاوازی social ە social ی خەڵکە لەگە یەکتر. زۆر جاریش دەبینی زۆر جاریش دەبینی دەوروبەرت ئیزعاجت دەکەن حەزت لێیە بەتەنێ لۆ خۆت دانیشی. وا نا نا ئەوە هەیە ئەوە هەیە. کاک هیوا بەڵێ. ئێستاش ئەگەر ببینی ئەمن شتم لە فەیسبووکی دەنووسم بڵاو دەکەمەوە یانی ئی هونەری لەسەر شانۆ دەنووسم خەریکی ئەو شتانەم شەوان لە خۆم خۆم بۆ شتانە خەریک کردێ لەو لە قسە و قسەڵۆکی باشترە. وایە کاک هیوا من سوپاست دەکەم بەو دڵە گەورەوە جوابی پرسیارەکانم داوە نموونەت زۆر بیت. سوپاست دەکەم زۆر سوپاس.